شەوی یەڵدایە یا دەیجوورە ئەمشەو. قاسملوو، ئەو لە ناو هەموو شتە جوانەکانا ئەتبینێوە، لە ڕێزەی بارانا باڵای، لە بۆنی باخانا قژی، لە لاسکی گژوگیادا پەنجەی، لە تاموچێژی ناو ڕۆحا قسەی. تۆ ئەگەر ناوی گوڵەکانت بژماردایە، ئەو ناوی ڕەنگەکانی بۆ تەواوەکردی. تۆ ئەگەر باسی ڕووبارێک بکردایە، ئەو ئاوی سەرچاوە و هاژە هاژی بۆ باسەکردی. تۆ ئەگەر بتوتایە ئەم شەرابە چەند ئاڵە، ئەو ڕۆژی لە دایکبوونی پێ ئەوتی. تۆ ئەگەر بتوتایە ئەم هاوارە چەند قووە، ئەو ناوی یەک بە یەکی زامەکانی پێ ئەوتی. لە ناو پێکەنینا نوکتەیەکی ئێسک سووک بوو، لە ناو گریانا مۆمێکی سەبووری. مەرجێک لە ڕێی نیشتمان بێ هەزار ژینی بە قوربان بێ مەرجێک لە ڕێی نیشتمان بێ هەزار ژینی بە قوربان بێ ئاواش نەبا هەر دەمردم کەسیش یاودی نەدەکردم بەو مەرگە زیندوو دەبمەوە تازە کەی لەبیر دەچمەوە لاوشمان گەر سەر دەنێتەوە بیرمان هەر دەتەنێتەوە هەموو تنۆکە خوێنێکمان ڕزگار بوونە بۆ شوێنێکمان جۆشی خوێنی مەناوسرەوێ تاو سەربەستی دەست دەکەوێ. خوێن نەخشی ئەکا تاجی ژیان، تا بە خوێن نەخشی ئەکا تاجی ژیان. کەس نەڵێ کورد مردووە، کەس نەڵێ کورد مردووە، کورد زیندووە، زیندووە خەزانێ ئاڵاکەمان. داری کورد هەر حازر و ئامادەیە، گیان فیدایە، گیان فیدا، هەر گیان فیدا، گیان فیدایە، گیان فیدا، هەر گیان فیدا. کەس نەڵێ کورد مردووە.